بەناوی خوای گەورە میهرەبان. قوتابیانی ئەزیز، مامۆستا ئیسماعیل سەباحم ئەمڕۆکە لە خزمەتتانین بۆ ڕوونکردنەوەی یەکێک لە بابەتە گرنگکانی پۆلی حەفتەم چاپی نوێی ئەوساڵ کە ئەویش بریتیە لە ڕستەی سەر سوڕمان. قوتابیانی ئەزیز، با بمزانین ڕستەی سەرسوڕمان پێناسەکەی چیە و چۆن پێناسە دەکرێت و هەروەها چۆن دەیناسینەوە ناو ڕستەکاندا. ڕستەی سەرسوڕمان وەکو پێناسە دەڵێن هەستێک یان سۆزێکی تێدایە بەهۆی وشەی پرس یان وشەی سەرسوڕمانەوە پێک دێت. ئاگادار بە قوتابیان، ڕستەی سەرسوڕمان دەکرێت بەهۆی وشەی پرسەوە دروست بێتن و هەروەها دەکرێت بەهۆی وشەی سەرسوڕمانەوە دروست بکرێتن و هەروەها بە ئاوازێکی تایبەت دەردەبڕێت. لە کۆتایی ڕستەی سەرسوڕماندا نیشانەی سەرسوڕمان کە ئەم شێوەیە خەتێکە ڕەقەمێکێکە نوقتەیەکی لەبنا دادەنرێتەوە. قوتابیانی ئەزیز، پێناسەکە پێمان دەڵێتن ڕستەی سەرسوڕمان ئەو ڕستەیە کە هەست یان سۆزی تێدایە دەربارەی یەکێک لە بابەتەکان لۆمان باس دەکاتن و هەروەها ڕستەی سەرسوڕمان دەتوانین بە وشەی پرس دروست بکەین و هەروەها دەتوانین بە وشەی سەرسوڕمانیش دروست بکەین. ئەوەی کە زۆر گرنگە بیزانن قوتابیان ئەوەیە لە کۆتایی ڕستەی سەرسوڕمان نیشانەی سەرسوڕمان دادەنرێتن. بۆ نمونە دەڵێ کوردستان چەند خۆشە. کەو باڵندەیەکی جوانە، بۆچی پاکوخاوێنی شارەکەت ناپارێزی؟ ئای لەو زەمانەی تێی کەوتووین. مخابن بە یەکەم دەرنەچووم. ئۆخەی لە پەتای کۆڕۆنا ڕزگارمان بوو. قوتابیانی ئەزیز ئەم ڕستانەمان هەیە دەربارەی ڕستەی سەرسوڕمان. ئەگەر سەیری ڕستەی یەکەم بکەین دەڵێ کوردستان چەند خۆشە. کابرا لە کۆتایی ڕستەکەدا نیشانەی سەرسوڕمانی دانایە. ڕاستە لێراندا وشەی پرسمان هەیە، بەڵام وشەی پرسەکە بۆ مەبەستی پرسیارکردن بەکارنەهاتیە، بەڵکو بۆ دەربڕینی سەرسوڕمانی بەکارهاتیە. کاتێک کە قسەکەرەکە دەڵێ کوردستان چەند خۆشە، واتە کوردستان ئەوەندە خۆشە وەسف ناکرێ، هەست و سۆزی خۆی دەربڕیوە. نمونەی دووەم دەڵێ کەو باڵندەیەکی جوانە، تەمەشا دەکەین لە کۆتایی ڕستەکەدا، ئاخێوەرەکە قسەکەرەکان نیشانەی سەرسوڕمانی داناوە، بۆیە ئەم ڕستەیە پێی دەوترێ ڕستەیەکی سەرسوڕمان. ئەگەر هاتبا نوقتەی دانابا، خاڵی دانابا، دەبووە ڕستەیەکی ڕاگەیاندن. نمونەی سێیەم دەڵێ بۆچی پاک و خاوێنی شارەکەت ناپارێزی؟ ها کابرا گلەیی دەکاتن دەڵێ بۆچی پاک و خاوێنی شارەکەت ناپارێزی کاکە؟ شتەکی ناشرینە، دیاردەیەکی ناشرینە. لە کۆتایی ڕستەکەدا نیشانەی سەرسوڕمانی داناوە، کەواتە ئەم ڕستەیە پێی وترێ ڕستەی سەرسوڕمان. ئەدی مامۆستا بۆچی وشەی پرس بەکارهاتیە؟ وشەی پرسەکە لێرانەدا گوزارشت لە پرسیارکردن ناکات، بەڵکو بۆ دەربڕینی سەرسوڕمانی بەکاردەهێنرێ. ئەو جار دەڵێ ئای لەو زەمانەی تێیکەوتووین. ئەها زۆر جارە ئەمەکە لە دیار کەسێکی بەتەمان یاخود کەسێک کە ئەزموونی هەیە لە ژیان دانیشتووین لۆمان باس دەکرد دەڵێ ئای لە منداڵی و زەمانی، ئای لە زورفەی ئێستا، ئای لەو بارودۆخەی ئێستا. ئەو ئایە پێی دەوترێ وشەی سەرسوڕمان، جا لە پاش ئایەکە نیشانەی سەرسوڕمان دانایە، بۆیە ئەو ڕستەیە پێی وترێ ڕستەی سەرسوڕمان. نموونەی دواتر دەڵێ مخابن. بە یەکەم دەرنەچووم. تەمەشا دەکەین قوتابیان کاتێک کە دەڵێن مخابن یعنی حەیف، حەیف بە یەکەم دەرنەچووم، لە کۆتایی یاخود لە دوای وشەی سەرسوڕمانەکە نیشانەی چی دانایە؟ نیشانەی سەرسوڕمانی دانایە، بۆیە ئەم ڕستەی پێی وترێ ڕستەی سەرسوڕمان. ئەو جار دەڵێ ئۆخەی لە پەتا کۆرۆنا ڕزگارمان بوو. ئەم جارێ کاتێک کە یەکێ قسەی دەکا دەڵێ ئۆخەش لەم نەخۆشیە قوتارم بوو، یاخود دەڵێ ئۆخەی لەو باردۆخە ڕزگارمان بوو. کەواتە کابرا سەرسوڕمانی و هەست و سۆزی خۆی دەردەبڕێتن، بۆیە پێی دەوترێ ڕستەیەکی سەرسوڕمان. با بێین هەندێک تایبەتمەندی دەربارەی ڕستەی سەرسوڕمان وەربگرین. قوتابیان، یەکەم خاڵ دەڵێ ئەگەر وشەی سەرسوڕمان هەبوو لە ڕستە، ئەوە نیشانەی سەرسوڕمان دەکەوێتە دوای وشەی سەرسوڕمانەکە. ئێ ئەگەر وشەی سەرسوڕمانمان نەبوو، نیشانەی سەرسوڕمانەکە دەکەوێتە کۆتایی ڕستەکە. کەواتە قوتابیان، ڕستەی سەرسوڕمان وەک گوتمان بۆی دەناسینەوە کە نیشانەی سەرسوڕمانەکە بەکاردێتن. ئەگەر هاتوو وشەی سەرسوڕمانمان هەبوو، وشەی سەرسوڕمان، ئەوە دوای نووسینی وشەی سەرسوڕمانەکە نیشانەی سەرسوڕمان دادەنێن و لە کۆتاییدا خاڵ دادەنێن. بەڵام ئەگەر هاتوو وشەی سەرسوڕمانمان نەبوو، ئەوە نیشانەی سەرسوڕمانەکە لە کۆتایی ڕستەکەدا دەنووسین. کەواتە ڕستەی سەرسوڕمان هەم بەهۆی وشەی سەرسوڕمانە دروست دەکرێت، هەم بێ وشەی سەرسوڕمان دروست دەکرێتن. بۆ نموونە دەڵێ ئاخ نە سەرمان ما نەما. کەواتە تەمەشای ئێران ئەکات. کابرا چی بەکار هێنایە؟ وشەی سەرسوڕمان. ئەی لە پاش وشەی سەرسوڕمانەکە چی بەکار هێنایە؟ نیشانەی سەرسوڕمان. کەواتە ئەم ڕستەیە پێی دەوترێ ڕستەیەکی سەرسوڕمان. لەبەر چ پێی دەوترێ ڕستەی سەرسوڕمان؟ چونکە وشەی سەرسوڕمانی بەکار هێنایە و نیشانەی سەرسوڕمانیش تێدا بەکار هاتووە. ئەوە لێرەدا بڵێن ڕستە سەرسوڕمانەکە بەهۆی وشەی سەرسوڕمانەوە دروست کراوە، بەڵام لە نمونەی دواتر قوتابیان دەڵێن نالی چ شاعیرێک بوو، ئای ماشاءاللە نالی چ کەڵە شاعیرێک بوو، چ گەورە شاعیرێک بوو. خۆی خۆ وشەی سەرسوڕمانی بەکار نەهێنا، بەڵام قسەکەرەکە بە شێوەی سەرسوڕمان بەکاری هێنایە. چۆنمان زانی مامۆستا لە کۆتاییدا نیشانەی سەرسوڕمان دانراوە؟ ئەوە خاڵێک لە خاڵەکان بوو. خاڵی دواتر قوتابیان دەڵێ وشەی سەرسوڕمان بۆ دوو مەبەست بەکاردێ. وشەی سەرسوڕمان بۆ چەند مەبەست بەکاردێن مامۆستا؟ دێن تۆ دەڵێ مامۆستا بۆ دوو مەبەست بەکارد. یەکەم بۆ دەربڕینی هەستی خۆشی، بۆ نمونە وشەکانی ئافەرین، ئۆخەی، بژی، هەر بژی. بابە گیان ئەو چوار وشەیەمان هەیە کاتێک کە لەناو ڕستە بەکاردێتن ئەوە بۆ دەربڕینی هەستی خۆشی بەکاردێتن. یانی کاتێک کابرا دەڵێ ئافەرین ئەوە کابرا قسەکەرەکە هەستێکی خۆشیە کە ئەتوو وەڵامێکت داوەتەوە یاخود قسەیەکت کردووە. یان بۆ منە کاتێک کە دەڵێ ئۆخەی ئەوە کابرا لە مەبەست خۆشی و دەڕبڕینی دڵخۆشی ئەم وشەی سەرسوڕمانە بەکار دەهێنێ. بۆ منە قوتابیان تەمەشاکە ئەگەر نمونەک بێنینەوە دەڵێ ئۆخەی نیشانەی سەرسوڕمان لە نەخۆشی ڕزگارمان بوو. بابە گیان تەمەشای کە ئەلێراندا ئەگەر لە توی پرسی ئەو وشەی سەرسوڕمان لە بەچ بەکار هاتیە دەڵێ مامۆستا لە مەبەستی خۆشی بۆ دەربڕینی هەستی خۆشی بەکار هاتیە. چۆن؟ ئێ کابرا دڵی خۆشە کە لە نەخۆشی ڕزگاری بووە بۆیە وشەی ئۆخەی پێی دەوترێ وشەی سەرسوڕمان و هەروەها بۆ دەربڕینی هەستی خۆشی و دڵخۆشی بەکار هاتووە. مامۆستا تەنها بۆ هەستی خۆشی هەیتمان؟ نەخێر. وشەی سەرسوڕمانمان هەیە بۆ دەربڕینی هەستی ناخۆشی، بۆ نمونە، ئۆف، مخابن، ئاخ. ئەم سێ وشەیە قوتابیانی بەڕێز بۆ دەربڕین هەستی ناخۆشی بەکاردێ. بۆ نمونە دەڵێن چی؟ دەڵێ ئۆف نیشانەی سەرسوڕمان، پرسیارەکان گرانن. ئەها پرسیارەکان گرانە. تەمەشا دەکەی کابرا دڵخۆشی دەرنەبڕیوە، ئەدی هەستی ناخۆشی دەربڕیوە. کابرا پرسیارەکانی پێگرانەوە چێن دەری خۆشە، ئەوە دەربڕین هەستێکی ناخۆشە. بۆیە وشەی پرسی ئۆف گوزارش لە هەستی ناخۆشی دەکاتن. بابەجێ تێبینی وشەکمان هەیە وشەی ئای. وشەی ئای بابە گیان جۆکەرە. باشە وشەکی جۆکەرە. ئەم هەندێک نەفەرمان هەیە لە ژیانی خۆمان کابرا هەر جارێ لەو لایە جارێک ئەو لایە جارێک ئەو لایە بە کەیفی خۆیتی. ئەو وشەی ئای ڕێک بە هەمان شێوەیە. کو جارێک بۆ دەربڕینی هەستی خۆشی بەکاردێ، جارێ بۆ دەربڕینی هەستی ناخۆشی بەکاردێتن. کەواتە ئەگەر لە ئیمتحان لە بۆ تو هیناوە گوتی بابە گیان کام وشە کام وشەی سەرسوڕمان بۆ دەربڕینی هەستی خۆشی و ناخۆشی بەکاردێت؟ کام وشەی سەرسوڕمان بۆ دەربڕینی هەستی خۆشی و ناخۆشی بەکاردێت؟ وەڵامەکان چمان پێ دەڵێ؟ وەڵامەکان بۆ نمونە وەڵامەکان لێرە دەنووسم. ئەی دەڵێ بۆ نمونە دەڵێ ئای، بی دەڵێ مخابن، سی دەڵێ ئۆف، دی دەڵێ هەموویان. کامیان بۆ دەربڕین هەستی خۆشی و ناخۆشی بەکاردێ؟ ئەمەش دەڵێ مامۆستا وشەی ئای هەم بۆ دەربڕین هەستی خۆشی بەکاردێ هەم بۆ دەربڕین هەستی ناخۆشی بەکاردێ. بۆ نمونە دەڵێ ئای لەم ڕۆژگارە ڕەشە، کابرا لێ ڕەنەدا ئایا لە بۆ خۆشی بەکاری نایە لە بۆ ناخۆشی بەکاری نایە؟ تەماشا مانای ڕستەکەی کە دەڵێ ئای لەم ڕۆژگارە ڕەشە، کابرا ڕۆژگاری ڕەشی بەکار هێنایە، کەواتە ئەوە لۆ چییە؟ ئەوە بۆ دەربڕین هەستی ناخۆشی بەکار هاتووە. نمونەی دواتر دەلێ ئای چەند ڕۆژانێکی خۆش بوون. ئەها کابرا نۆستۆلۆژیای بە فکر هاتووە. ئەسڵی ئەمە لە نۆستۆلۆژیان زانین چیە، یانی گەڕانەوە بۆ ڕابردوو، فلاش باک بۆ ڕابردووی. ئەها ئێستا هەموو سناپ چاتتان هەیە، account سناپ چات ناو بە ناو دەلێ فلاش باک. ها فلاش باک لەوە دێتەوە ساڵی پار ڕیکۆردەکەت کردیە، ڤیدیۆیەکت ڕیکۆرد کردیە، ڕسمێکت گرتووە، سناپێت کردووە، لە ساڵی داهاتوو لە هەمان ڕێکەوتدا ئەوەت لە بۆ دەنێرتەوە، هەمان ڤیدیۆ ڕسم لە بۆ دەنێرتەوە، بۆیە ئەو پێی دەوترێت فلاش باک. ئەوجا کابرا فلاش باکش لە بۆ خۆی لێدایە، گەڕایتەوە ڕابردوو دەڵێ ئای چەند ڕۆژانێکی خۆش بوون. کابرا بەتەمەن بووە، پیر بووە، هێز و توانا و جوانیەکەی جارانی نەماوە، تاقەتەکەی جارانی نەماوە، خەفەت بۆ ڕابردوو دەخواتن، بەڵام چی؟ چەند ڕۆژانێکی خۆش بوو، بە خۆشی ناوی هێنایە، کەواتە ئەو ئایە بۆ دەربڕینی هەستی خۆشی بەکارهاتووە بابەجە. خاڵی سێیەم، دەلێ هەندێک جار ڕستەی سەرسوڕمان بەهۆی وشەی پرسەوە دروست دەکرێت، زۆر گرینگە، بەڵام مەبەست لێی پرسیارکردن نییە، ئاگات لێ بێ، بەڵکو مەبەست لێی چییە؟ مەبەست لێی دەربڕینی سەرسوڕمانییە، وەکو وشەکانی، چۆن، چەند، چ، بۆچی. بابە گیان هەندێک جاران ئەمە بڵێن نەک هەندێک جاران ئەمە لە بابەت پێشوو خوێندومانە ئەو وشانە پێیان وترێ وشەی پرس، ڕستەی پرس دروست دەکەن. بەڵام هەندێک حاڵەتمان هەیە، هەندێک ڕستەمان هەیە ئەو وشە پرسانە بەکاردێن، بەڵام ڕستەی پرس دروست ناکەن. ئەی چ دروست دەکەن؟ بەڵکو ڕستەی سەرسوڕمان دروست دەکەن. واتا چی ئەوە؟ واتا بۆ دەربڕینی سەرسوڕمانی بەکاردێ. تەماشا ئەو نمونەی کە دەڵێ چەند خانوویەکی خۆشە. ها کابرا کرێچی بۆ تازەکی خانوویەکی نوێ دەکری، دەڵێ ئای چەند خانیەکی خۆشە. ماشاءاللە بکە بابە گیان. ئەو وشەی پرسی چەندە لۆ پرسیارکردن بەکارهاتیە؟ نەخێر لێرانە ئەدی لۆ چ بەکارهاتیە؟ بۆ دەربڕینی هەستی سەرسوڕمانی بەکارهاتووە. ئەی چۆنم بزانی مامۆستا؟ لە کۆتایی ڕستەکەدا نیشانەی سەرسوڕمانی دانایە. کەواتە ئەلێرانەدا ئەگەر پرسیارێک کرد ئایا وشەی پرسی چەند ڕستەی سەرسوڕمانی دروست کرد یاخود ڕستەی پرسی دروست کردنی مامۆستا لە کۆتایی ڕستەکەدا نیشانەی سەرسوڕمانمان هەیە کەواتە ئەلێرەدا ڕستەی سەرسوڕمانی دروست کردووە ئەوەشمان زانی. حەز دەکەین نمونەکی دیکە لە بۆ دەنووسم بۆ دەڵێین نالی چەند شاعیرێکی مەزن بوو. نالی چەند شاعیرێکی مەزن بوو. باوەشیان ئایراندا قسەکەرەکە ئەو چەندەی بۆ پرسیارکردن بەکار نەهێنایە، بەڵکو بۆ دەربڕینی هەستی سەرسوڕمان و هەست و سۆزی خۆی بەکاری نایە. قسەکەرەکە دەرێ ئەی ماشەڵڵا نالی شاعیر چەند شاعیرێکی گەورە و دیار و ناسراو بوو. کەواتە ئەلێرەدا بۆ مەبەستی سەرسوڕمانی بەکاری ناو نەک بۆ مەبەستی پرسیارکردن و لە کۆتاییشدا نیشانەی سەرسوڕمانی بەکار هێناوە. لێرەدا هاتینە کۆتایی بابەتی ڕستەی سەرسوڕمان تا شیکای ڕاهێنانەکان هەر شاد و سەرفراز بن قوتابیان. خاڵێک کە پێویستە ئاماژەی پێ بدەن زۆر قوتابیان دەپرسن مامۆستا بۆچی ڕاهێنانەکە حەل ناکەی؟ قوتابیانی بەڕێز کاتێک کە بابەتی شەرحی ڤیدیۆ شەرحیاتەکە تەواو بوو ڤیدیۆی دواتر یەکەم سەر ڕاهێنانی بابەتەکەیە لەوانەیە ئەتوو بە search نووسیبت کوردی پۆلی حەفت وەرە ناو یوتیوبەکەم پرۆفایل یوتیوبەکەم لە بەشی playlist بابەتەکان بە تەسەلسولی بە ڕیزبەندی دانراوە دوای ڤیدیۆ شەرحیاتەکە ڤیدیۆ ڕاهێنانەکان دانراوە جا ئەلیرانە دەتوانن سوود لە ڤیدیۆ ڕاهێنانەکان وەربگرن و لە دوای هەر بابەتێک کۆمەڵێک پرسیاری فکری دانراوە کە هەڵبژاردن یانی بۆ منە لە ئیمتحان یاخود لە کویزەکان لەسەر ئەو شکلەی لەسەر ئەو شێوەی لە بۆت دێتەوە دەتوان سوود لە بابەتەکان وەربگرن و مەلزەمەکەمان ئێستا لە سەرجەم شار و شارۆچکەکانی کوردستان بەردەستە تا شیکای ڕاهێنانەکان هەر شاد و سەرفراز بن سلام علیکم و رحمة اللە و برکاته.